لەگەڵ بوونی ئەو ژمارە زۆرە لە ئاوارە و پەنابەر لە هەرێمی کوردستان، بەڵام حکوومەتی عراق و ڕێکخراوانی و دەوڵەتیەکان و وڵاتانی دیکە هاوکاریەکانیان وەستاندووە. ئەو ئەرکە لەسەر حکوومەتی هەرێمی کوردستان و بەتایبەت ڕێکخراوێکی نێوخۆیی هەرێمی کوردستان کاویش دەستگای خێرخوازی بارزانیەکە بە بەردەوامی هاوکاری ئاوارە و پەنابەران دەکات. دەمەوێت باسێک لە چالاکیەکانیان بکەین لە ساڵی ڕابردوودا، پاشان لەگەڵ میوانەکەم گفتوگۆی زیاتر دەکەین لەبارەی ئەو هاوکاریانەوە کە پێشکەش بە چه ئاوارە و پەنابەران چه بە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەن. لە ساڵی 2023 3072 چالاکیان ئەنجام داوە لە دە سێکتەری جیاوازدا، لە دابینکردنی سەبەتەی خۆراک، لە کڕینی جلوبەرێک، لە هاوکاریکردن بە پارەی کاش. بە دواتر بۆتان باس دەکەم لە ڕێگەی 842 کارمەندەوە لە تەواوی هەرێمی کوردستان هاوکاریەکانیان گەیاندووە. ئەوانەی کە سوتمەند بوون 882990 خێزان سوتمەند بوون، کە دەکاتە 4,041,270 کەس لە هاوکاریەکانی دەستگای خێرخوازی بارزانی سوتمەند بوون. ئەمانە تەنیا ئاوارە و پەنابەران نەبوون، یاخود تەنیا هاوڵاتیانی هەرێمی کوردستان نەبوون. خەڵکی خۆجێی 103,302 خێزان بوون کە هاوڵاتی هەرێمی کوردستانن، کەم دەرامەتن، پێویستیان بە هاوکاری بووە، کە دەکاتە 346,993 کەس. لەگەڵ ئەوەشدا 84,340 خێزانی پەنابەران، کە دەکاتە 455,618 کەس لە هاوکاریەکان سوتمەند بوون. و هەروەها ژماری ئاوارەکان کە 595,295 خێزانە، کە دەکاتە 2,932,282 کەس. لەگەڵ ئەوەشدا ژمارەیەک لە هاوڵاتی وڵاتانی دیکە هەن لە هەرێمی کوردستانن ڕەنگە بۆ کارکردن هاتبێت نایرە، بەڵام توانای مادیان هێندە باش نییە، پێویستیان بە هاوکاری هەبووە. دەستگای خێرخوازی بارزانی هاوکاری گەیاندۆتە ئەوانیش کە 100,053 خێزانە، کە بە ژمارە دەکاتە 306,377 کەس. ئەمانە چۆن هاوکاری کراون لە ڕێگای کۆمەڵێک پرۆژەوە؟ بۆ نمونە پرۆژەی منداڵانی ئازیز، ئەو منداڵانەی کە باوکیان بە هەر هۆکارێک بێ لە ژیاندا نەماوە، دەستگای خێرخوازی بارزانی پێیان دەڵێ منداڵانی ئازیز 15,245 منداڵ بە بەهای 4,575,000 دۆلار هاوکاری کراون. بە باسی پرۆژەکانی دیکە بکەین. ئازیزان پۆلەندا و بەرنامەی مانگی ڕەمەزان، یاخود لە ڕێگای کۆکردنەوەی زەکاتەوە، یاخود هەڵمەتی لەگەڵتانین، هاوکاری نەختینەی بۆ خانەوادەی خاوەن نەخۆش و هاوکاری کاش بۆ زیانمەندبووانی لافاوی دهۆکە مەجگەلەوەی کە زۆر جار لە کاتی بوونی لافاو و بارانبارینەکاندا لە هەر شوێنێکی هەرێمی کوردستان پێویست بووە دەستگای خێرخوازی بارزانی لەوێ ئامادە بوون. تەنیا ئەوەندەشنا لە کاتی پێویستی بوونی پارچەکانی دیکەی کوردستان لە ڕۆژاوای کوردستان، لە باکووری کوردستان، بەتایبەت لە کاتی بوومەلەرزەکەی شەشەی شوباتی ساڵی 2022، بە هەمان شێوە دەستگای خێرخوازی بارزانی کارایی و ئامادەیەکی باشی هەبوو لەوە. باشە، بەڕاستی هاوکاریەکان بکەین. هاوکاریەکان چۆن بوون؟ بەسەر 3,386 خێزان هاوکاری کراون بە بەهای 2,253,669,000 دینار کە ئەمە هاوکاری کراون، و جلوبەرگی جژن بۆ 600 منداڵ کراوە، و سەبەتەی خۆراک بۆ 500 خێزان دابین کراوە، و لە جژنی قورباندا 80 سەر ئاژەڵیش کراوە بە قوربانی. دیارە ئەو هاوکاری دەستگای خێرخوازی بارزانی کە دابەشی کردووە بەسەر ئاوارە و پەنابەراندا لەنێو کەمپەکان بوون. باسی ئەوە دەکەین کە ژمارەی کەمپەکان لە هەرێمی کوردستان 31 کەمپە، 22 کەمپیان ئاوارەکان تێیدا دەژین و 9 کەمپیان پەنابەران تێیدا دەژین.